بناوی خوای گەورە و میهرەبان ئەم ساڵ بە بۆنەی ئەوە کە ساڵەکەی سەخت بوو مزرەمەنیەکانمان زۆری لەناوچوو کۆمەڵێکیان هەیە لە بنۆ لق دەرئەکاتەوە لە لارجەکەوە سەوزە بێ کەواتە بەعزیکیان پرتەقاڵەکە عەسڵەکە نامێنێ لیمۆ عەسڵەکە نامێنێ ئەم متروبەیە بۆ ئێوەی بەڕێزەکە مزرەمەنیەکان بەم شێوازە زۆر ڕاحەتە و زۆر ئاسانە بۆ ئێوە کە ئەم دارە ئێستا 11 جۆری پێوەیەر ئەم دارە خۆم دەسەریمی ئەوەی کە لەسەر ئەمە ئەزموونم وەرگرتووە بەم چوار گۆشەیە کە دەریێ زۆر ئیسفادی هەیە بۆ ئێوەی بەڕێز کەواتە لای خۆتان و شیری کەن ئەمە زۆر گرنگە بۆ خەڵک هەر شتێکمان بینی گۆبکەیەکی تەقی و ئابم شێوازە سەیری کەن ئاوا لە پێستەکە دەریێنی هەر وەکو شتێکی چوار گۆشەی ئابم شێوازە زۆر ڕاحەتە ئێستا وەختێتی لە شوێنە گەرمەکانە ئابم شێوازە ببینن ئاوا دەریێنین و دوای هەڵەسین وەکو چۆن ئەمەم گرتووە ئەمە کاتی خۆی هەر وا دێنداوە ئەوە کاتی خۆی وا دێنماوە ئەمە تەقریبەن 11 جۆرە بەم شێوازە من لێم داوە یین هەر لێرە بەشێکی چوار گۆشەی بۆ دەرەکەی ئاوەم شێوازە ئەمە ئەکەینە ناوی سەیری کەن هەر فەرقی پێ ناکەی کە ئەم شتە کاتی خۆی وا نەبووە بەڵام ئێستا ببینن ئەوەیە یەک دایلۆنەین بەسەریا ئاوا هەتا جەو ساردە بەمەی پێچین ئاوەم شێوازە ئیتر ئەمە بۆ شوێنە گەرمەکان بۆ وەکو بڵێ ئێستا بۆ گەرمیان بۆ چەمچەماڵ کاتێتی بەڵام بۆ دەوروبەری شوێنە ساردەکان ئەبێ زۆر ئاگامان لێی بێ هەچ شوێنێک پێستەکە هەڵیدا ئەوە ئێستا گونجاوە بۆ متروبەکردن هەچ دارێک بێ ئەگەر پێستەکەش هەڵی نەدا ئەوە بێ وازی لێبێنی هەتاوەکو پێستەکە هەڵێدا دێرەوە ڕێز و حورمەت بێ بۆتان